بینێ کۆتا ڕۆژی دۆنالد ترەمپە لە کۆشکی سپی کۆشکی سپی بەجێ هێڵێەوە جۆ بایدن وەکو سەرۆکی نوێ ئەڵماس وەکو سەرۆکی هەڵبژێردراوی ئەمریکا سوێندی یاساییە خوا و ئەبێت بە 46مین سەرۆکی ویلایەتی یەکگرتووەکانی ئەمریکا لەگەڵ ڕەحیم ڕەشیدی پەیامنێرمانە لە واشنگتن دی سی قسە کەم ڕەحیم سڵاوت لێبێ سبەینێ سوێند خواردنی 46مین سەرۆکی ئەمریکایە تۆ چیت هەیە لەم بارەوە پێمان بڵێ و ڕاتەگرم پرسیار لە یەکەم دواتر بەڵێ و کاتتاژ باش سڵاوتان لێ دەکەم ڕوخساری جوانتان دەبینم بەڵام بەداخەوە دەنگ زۆر زۆر خراپە دەنگی ئۆم زۆر زۆر بەخراپی بۆ تێ لە پەیوەندی لەگەڵ ئێمە جۆمان لە توێ کێشەنیەەکانی واشنگتن بۆ پێشوازی لە 46مین سەرۆک لە کۆشی سپی لە ڕاستیدا پێم خۆشە پێتان بڵێم کە ڕێوشوێنێکی تند و تۆکمەی ئاسایش هاتۆتە گۆڕێ لە ڕۆژەڤدایە لەو پەیوەندیەدا ئەوڕۆ لە ویلایەتی بە چاوی گریانەوە چەند خولەکێک بەر لە ئێستا جۆ بایدێنی هەڵبژێردراو قسەی کرد و هیوای خواست کە بۆی کوڕی کە ساڵی 2015 بەوەی نەخۆشی شێرپەنجەوە بەداخەوە جیانی لە دەستدا کوڕەکەی سیاسەتوان و پارێزەر بوو وتی هیوام دەخواست کە ئێستا لێرە بێ ئەو کاریگەری زۆر بوو لەسەر کەسایەتی جۆ بایدێن تەنانەت لە یەکێک لە بەڵگە فیلمەکانیدا دەیوت پارەی پێویستی بۆ چارەسەر نەبووە و خانوویەکیە بۆ ویسێتی بیفرۆشێ دوای سەرۆک ئۆباما چون جۆ بایدێن کە جێگری سەرۆک بوو بۆ ماوەی 8 ساڵ پێویتە بوو جۆ پێویست ناکە خانووەکەت بفرۆشی ئەمن پارەت دەدەمێ بۆ چارەسەرکردنی نەخۆشی کوڕەکەت وەک شێرپەنجەوەک سەرەتان ئەوە کاریگەریەکی زۆری هەبوو هەر وەکو دەزانن دۆنالد ترەمپ بەشداری ناکات دوێنێ خانمی یەکەم وتارێکی پێشکەش کرد داوای کرد کە هیچ شتێک نابێت درست بخاتە نێوان ئەمریکاییەکانەوە خۆشەویستی دەبێت جێگای خۆی بدا بە پەرتەوازی و قین بەڵام ناوی خانمی یەکەمیشی نێ ناوەکو باوە دۆنالد ترەمپ خۆی بۆ وتارێک ئامادە دەکات کە سبەینێ لە کاتی بەڕێوەچوونی ڕێوڕەسمی سوێند خواردنی سەرۆک بایدن دەدا ئەو لە مریلەندەوە قسەی خۆی دەکات دوایی دەفڕێ بەرە و فلۆریدا و دەچێتەوە وەک دەڵێن هاوینە هەوارەکەی خۆی ئەمە کۆی ئەو قسە و باسانەیە بەڵام لەگەڵ کۆمەڵێک چەند کەسێک لە ڕاستیدا گەنج بوون خوێندکار و قوتابشتەیوە لێم دەپرسین هەستیان چۆنە خۆشحاڵ بوون لەوەی سەرۆکێکی نوێ دەست بەکارە بێ بەڵام هەموویان دەترسان لەوەی کە سەپەینێت تند و تیژی و لەوانەیە شەڕ و ئەوانە بێتە گۆڕێ نەک هەر دەپێتە بەڵکو لە ولاتەکانی دیکەش ئەمە کۆی باشە باشە ڕەحیم نازانم ئەگەر بەباشی گوێت لە منە هاوکارانم ئەگەر دەنگم بەباشی بگێنە ڕەحیم FBI هێزی نیشتیمانی ئەمریکا باسی لە مەترسی ئەوە کردە بوو کە چەند کۆمەڵە چەکدارێک چوونەتە ناو کۆشکی سپیەوە بۆ ئاڵوگۆڕی ئەو دەسەڵاتە یاخود ئەو پۆستە بەڵام لە ئەنگری ترەمپن پێچێت سبەین ئێمە FBI خۆی واڵەکە لە کاتی بەڕێوەچوونی سوێند مەراسیمی سوێند خواردنەکەیە هاوشێوەی کودەتایەک ڕوو بدات یاخود پشێوی دروست بکەن ئەگەر گوێت لێم بێ ئەمە تا چەند ڕاستە و تا چەند مەترسیەکان دەنگ و باسی دروست کردووە لە ئەمریکا دەزانی چۆنە بە خاڵێکی گرینکەیە کە پێویستە ئاماژەی پێ بکەم هەمیشە ململانێکی چون هەیە لە نێوان FBI وەکو پۆلیسی فیدرال و CIA وەکو دەستگای هەواڵگری وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا بڵاوکردنەوەی ئەو بەشێکی دەنگۆیە لە ڕاستیدا بەڵگەی لەو پەیوەندیەدا لە ئارادا نیە بەڵگەیە کە خراپێتە ڕوو بەڵام FBI مەترسی ئەوەی ئاشکرا کردووە کە ڕەنگە تند و تیژی بێتە ئاراوە و دامەزراوەکانی لە ئەمریکا وندە بەهێزن کە ڕەنگە تا ڕادەیەکی زۆر ڕێگری بکەن لە کودتا یا شتێکی لەو بابەتە و چونکە سەرۆک ترەمپیش بۆ خۆی ڕایگەیاندووە کە چارەی تند و تیژی ناوێت تند و تیژی شایانی ئەو ئەمریکا و دەستور و یاسا سەروەری وڵاتە یەکگرتووەکانی ئەمریکانیە بەڵام هەمیشە کا حکمت بامەڕنی بەرپرسی لەقی حوتی پارتی لە ئەمریکا و کانەدا شتێک دەڵێ لە سیاسەتدا هەموو شتێک ممکنە من زۆر باوەڕم بەو قسەیە لەوانەیە لە 24 کاتژمێری داهاتوودا کۆمەڵێک شتی نەخواستراوە چاوەڕوان نەکراو ڕەحیم ئاراوە پێم بڵێ ترەمپ خۆشی بەشداری مەراسیمەکە ناکات یاخود تەنها خانەوادەکەی بەشداری ناکەن لە مەراسیمی سوێند خواردنی دەست بەکاربوونی جۆ بایدن وەکو 46مین سەرۆکی ئەمریکا لە ماوەی سەد و پتر لە 150 ساڵی ڕابردوودا یانی یەک سەد و نیوی ڕابردوودا ئەوە یەکەمین جارە کە سەرۆک
لە ڕێوڕسمی سوێن خواردنی سەرۆکی سەرکەوتوودا بەشدارینەکە ئەمە لایەنێکێتی بەڵام بەپێچەوانە مایک پێنس جێگری سەرۆک بەشداری ڕێوڕسمەکە دەکا ئەگەر بەپێچەوانەی دیمەنەکانی سەرۆکایەتی 2016 دەبێت کە لە ڕاستیدا 2017دا سەرۆک ترامپ و خێزانی چوونە کۆشکی سپی و لەلایەن سەرۆک ئۆباما و خێزانەکەی و بە گەرمی پێشوازیان لێکراو وەکو دەڵێ هەموو کونجوکە لەبەری کۆشکی سپیان پێکەوە پشکنی شوێنەکانیان پێنیشاندان ئێستا ئەو شتە ڕووناداوە بنەماڵای ترامپ بەشی زۆریشان وەکو زانیاریەکان دزیان پێکراوە گەڕاونەتەوە شوێنی نیشتە جێبوونی خۆیان باشە ڕەحیم ئەومان زانی پێم بڵێ ئەمە ڕاستی بابا ڕاستی قسە بکەین یعنی هەموو جیهان وەکو مەرجەعێکی دیموکراسی سێری ئەمریکاکەن ئەمە دیموکراسی ئەمریکا ناخاتە ژێر پرسیارەوە کە سەرۆک بەشداری مەراسیمی سوێن خواردنی سەرۆکی دوای خۆی ناکات بەباوەڕی من دەبێت هەر لە ڕوانگەی دیموکراسیەوە وەڵام بەم پرسیارە بدرێتەوە ئەوە ئاماژەیە بۆ بوونی دیموکراسی لە ئەمریکا ئەوەی لە ئەمریکا ڕوویدا ئەگەر لە ئەمریکا نەبووایە ڕەنگە لە هەر وڵاتێکی دیکە بواایە ترامپ ئێستا سەرۆک بواایە بۆیە ململانەی دیموکراسی لە ڕاستیدا ئەو دەرفەتانە دێنێتە گۆڕێ بەڵام لێرە خاڵێک بەرجەستە دەبێتەوە کە دەبێ وەکو تۆپی پێ هەردوو تیپەکەەوە هەردوو لایەکە کاتێک دەچێت ناو زەوی تۆپێنەوە دەبێت لە ڕاستیدا پابند بە دەرەنجامەکان بن بەداخەوە ترامپ لەم پەیوەندیدا زیانی بە دیموکراسی ئەمریکا گەیاندووە بەڵام دیسان ئاماژەیەکی گەورە هەیە کە دیموکراسی ئەمریکا بەهێزە دامەزراوەکان لە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا بەهێزن کە دەتوانن زاڵ بن بەسەر ئەو کەند و کۆسپانەی هاتووەتە گۆڕێدەنا بۆ ئەمریکایەکان زۆر خەمناکە وڵاتێکی داپلۆسێنەر و لە ڕاستیدا پێشێلکەری ئازادی بەیانی وەکو رووسیاوە ئێران وەک تورکیا ئامۆژگاری ئەمریکا بکا بڵێ ئازادی بەیان لەوێ کەوتۆتە مەترسیەوە دیارە خەڵکێکیش ناڕازیە لەوەی کە هەموو تۆڕە کۆمەڵایەتیەکان بە تێکراو لەگەلە کۆمەکێکدا لە ڕاستیدا ئاژمارەکانی سەرۆکیان بەسڕیوەتەوە بلۆچیان کردووە ڕەحیم ئەو قەیرانانە چی بوون بە کورتی ئەوم پێ بڵێت چکە پرسیارێکی ترم ماوە وەکو دو پرسیار ئاراستەتەکەم بەڵام ئەم پرسیاریان بە کورتی پێم بڵێ لەم چوار ساڵی دەسەڵاتی ترەمپا ئەو قەیرانانە چی بوون کە تووشی خەڵکی ئەمریکای کرد بە گشتی خەڵکی ئەمریکا لێی ناڕازی بوون لێی دڵگران بوون یعنی ئانویس ترەمپ خێرا دەسەڵاتەکەی کۆتایی پێبێ و جارێش کە دەنگی پێنێنەوە پێم خۆشە پێت بڵێم ئەگەر کۆرۆنا نەبووە ترامپ بەبێ ڕەکابەر ئێستا 46مین سەرۆکی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا بوو ئەوەی کە ترامپی لە عەرزدا لە ڕاستیدا وەکو دەڵێن ترامپ هەر خۆی بەخۆی دۆڕاندووە یا دیارە چونکە پاشخانێکی دیپلۆماتیکی نەبوو وای دەکرد کە زۆر نەچێتە چوارچێوەی یاسامەندی و ئەوانەوە نەی دەزانی کە مەسەلەن پەیوەندی کۆشکی سپی دەبێت لەگەڵ وەزارەتی دەرەوە لەگەڵ وەزارەتی بەرگی بەتایبەتی لەگەڵ ئەنجومەنی نوێنەران چۆن بۆیەکە لەو گرفتانە بوودەنە ئابووری باش گەشا بووەوە بازاڕی کار بوژا بووەوە بە هەلیکار هاتبووە ئاراوە و لەم بارەوە ئەمریکیەکان زۆر زۆر خۆشحاڵ بوون و وەکو خاڵی یەکەمیش لە ڕاستیدا وەکو وتم تەنیا ڤایرۆسی کۆرۆنا بوو چونکە وایە ئەمەی بەجێ پێشدا بۆ پسپۆڕەکان و بۆ پزیشکەکان و بۆ کەسانی وەکو ئەنتۆنی فاوچی و ئەوانە بەڵام لەم پەیوەندیەدا بە دروستی نەجوڵایەوە باشە ڕەحیم ترەمپ وەکو سەرکردەیەکی پۆپۆلیست ناوی خۆی لە مێژووە بەجێ هێشت ئەو ترس و گومانانە چییە کە دەمە دوا پرسیارە ئەگەر خێرا وەڵامم بیتەوە ئەو ترس و گومانانە چییە کە لایەنگرانی ترامپ لە دوای دەستبەکاربوونی جۆ بایدن یاخود سبەینێ وەرتر بڵێم سبەینێ ئەو ترس و گومانانە چییە کە هەم پۆلیسی ئەمریکا هەم ئەمریکا بە گشتی ترسی لێی هەیە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا چەک ئازادە هەر هەر وڵاتیەکی ئەمریکا دەتوانێت چەک بکرێت هەر جۆرە چەکێک کە خۆی پێخۆت بێت ئەمە دیارە مەبەستمان دەبا بەو تانکتۆب نییە بەڵام چەک وەکو ژێسی و کۆلەشنکۆف و کەناسەوە مەمانە ئازادن لە بازاڕی چەکدا زۆربەی ئەمریکیەکان بۆ پاراستنی خۆیان و پاراستنی ئازادی خۆیان چەکیان هەیە بۆیە ئەگەر ململانیەکان بگاتە ئاستێک لای خەڵک و مەترسیە دێنێتە بۆڕێوە لە لای بەرپرسان لە بیریشمان نەچێکە تەنیا ئێستا بەرەی دیموکرات و بەرەی کۆماری وەکو بەرەی ڕاست و چەپ دیموکراتەکان ڕاستەکانیش کۆماریەکان لە ململانەی سیاسی و بەرژەوەندی ئابووریەوە چۆتە دەرێ بۆتە ململانەیەکی ئایدۆلۆجی یعنی ئەوان بەرەی کۆماری بە فاشیزم و بە ڕەگەزپەرستی و بەمانە تاوانبار دەکەن ئەوانیش پێیان وایە بەرەیەکی سۆسیالیستیە ڕەحیمەدان
لليبراليزم ولا السرمايداري ولا المايداري وبازاري آزاد بيغوازنوا وي أما ما ترسيه دبي دامزرا وكان شوار صالي داعتو لجير تعقيكارية كي ميجوي دان كتون دتوانن أم قناخا تيبارين رحيم مراسمي سيون خواردنا كهر لكابيتول لكونغريس بي بكراوية بيت نخير بين شش شقام دوري كونغرس او انا همي تلبن كرا و همي داخرا و ما بس نوع او كساني كبانجش تكرين او كساني كبا اما دبن لا لمراسي ميسيون خوارنا كي بانجش نامي تايبت يم بدستغا يا خود خلشي هر اوها توارن بجدار بن اوي جاران وابو لسر او شقامي كي بيدلن بنسلفانيا افن ولا كوشكي سبيو دس بيدا كاتا كونغرس و سروغ ليو بيدهات وخلق كجلة ديارة تلبن دكرا ولا سر شقا مكا خوش حالي خو اندر دبري في شوازي اندكر بلا ما يستا بهوي فيروسي كورونا وبهوي بارودوخي امني همو امانه كم كراونا تو تناند ايما بو ماني بو اوتوموبيل كان مامشينا واشنطن اگر مانو بي شن كان جمر بيشتر بميترو بشينا اويو او يجل شويني چي زور زور دورا او بويا بقول رقايا اسوشيتد بريس و رويترز او اوانوا حول ددن بيقوازنا و رومالي بكريد اما همو او جیاوازی انا نقل ریو رسمه کانی بیش رحیم رشیدی پیام نری کردستان تیوی لامریکا لواشنطن دی سی لقلبان بوی سپاس بو زانیاری کاند